ڕادەیەکە زۆر دەستی خۆت بە جوانی بشۆی بە پاک و خاوێنی خۆت ڕاگری نەچێ ناو قەڵەباڵغیشی خۆ چەند دوور پەرێزیش بی ئەوەندە باشە بۆ ئەوەی هاوڵاتیەکانی خۆمان هەتا پێیان بکرێتن لە هەموو ئیش و کارەکانی خۆیان دوورکەونەوە بۆ سەبەبی ڕئیسەکەی ناو قەڵەباڵغیە با نەچن ناو قەڵەباڵغی. داوام هەیە لەو خەڵکانە کە دەیانەوێت خۆیان پارێزن با دوور کەونەوە لەو کەسانەی کە پشمین دەکەن یاخود خۆخە دەکەن چونکە ئەم ڤایرۆسە لە ڕووی هەواوە ناگوازرێتەوە تەنها لە ڕووی پشمین و خۆخەیە کە کاتێک دەپشمی شتێکی شتی particle ی گچکە گچکە لەنام دەمت دێتە دەرێ ئەمانە هەڵگری ڤایرۆسی کۆرۆننا ئەمە گە بچنە ناو بێتە ناو جسمت یاخود لە ڕووی چ لە ڕووی دەمەوە بێت یاخود کەپووەوە بێتن ئەمە تووشی ڤایرۆسی کۆرۆنا ڤایرۆسی کۆرۆنا دێتە ناو جسمت و تووشی نەخۆشی دەبیت. خۆمان پاک و خاوێن بکەین ئەوە سێر مەناعەی بەشەر ئەکاتن ئێوە مەناعەی هەبێتن و لە نەخۆشی دوور کەوێتن هیچ ترسێکی ناوێ و هیچ شتێکی تا نیە هەموو کەسێکەس ئەو نەخۆشیە ناگرێ برای بەڕێزم.